بناوی خوای گەورە و میهرەبان سڵاوتان لە بێخوێن کارانی ئەزیز من مامۆسا بەرزان عەبدوڵڵا لە پەیمانگای بەسوود گەڕاینەوە بۆ لاتان بە پشتیوانی خوای گەورە باسی بەندی سێ ئەکەین. بەندی سێ کە باسی ترش و دفتەکان ئەگاتۆن کاران بەندێکی گرینگە گرینگەکەی لەوایە ئەبێت تۆ شارەزایەکی تەواوت هەبێ چونکە بناغەیە ئاگادار بە هەم بۆ دووکەرتەکەی ترکە ئەم کەرتای خوێنین هەم بۆ بەندی چوار ئاگادار بە بۆ بەندی حەوت بۆ بەندی دوو لەگەڵ بەندیە یعنی بەندی سێ کە ئەڵین گرینگە گرینگەکەی ئەوەیە کە لەو بەندانە دووبارە ئەبێتەوە بەندی سێ هەم باسی ترش و دفتەکانەکە سەرەتا ترش و دفتەکان زانین چییە ئەرێ تامە ترشەکەی چەند خۆراکێک دەگەڕێتەوە بۆ بوونی ئەو ترشەی تێیدایەتی بۆ نمونە ترشی لاکتیک لە ماسی ترشدا هەیە ئەبێ ئەمانە بزانی لەبەری کەی ترشی سرکە لە ئەسیتێکی تێدایە لە گوشای میوەدا هەیە ترشی فۆسفۆریک بەرامەیەکی ترشی دەدات بە هەندێک گازە خواردنەوەکان لیمۆ پرتەقاڵ و سندی ترشی سیتریکیان تێدایە سێو ترشی مالیکی تێدایە بوشراوی ترێ ترشی تارتاریکی تێدایە ئەمە زانیارانە ئەبێ بزانی هەروەها بۆ تفتەکان خوێندکاران تفتەکانیش تفتەکان NS3مان هەیە لەگەڵ NAOH کە ئەمانە تفتن لە پاکەرەوەکانە بەکارەهێندرێت MGOH بای 2مان هەیە MGOH بای 2 کە پێی ئەوترێ هایدرۆکسیدی مەگنیسیۆم هایدرۆکسیدی مەگنیسیۆم کە ئاوە گیرساوێ ئاگادار بە ئاوە گیرساوێ یعنی نمونەیەکیشە بۆ گیرساوە کە بازاڕیانە پێی وترێ شیری مەگنیسیە شیری مەگنیسیە هەروەها ALOH بای 3 لەگەڵ NaHCO3 هایدرۆکسیدی ئەلمنیۆم لەگەڵ کاربۆراتی سۆدیۆمی هایدرۆجینی ئەمانە تفتن لە دژە ترشێتیە هەن MGOS by 2 کە پێی وترێ هایدرۆکسیدی مەگنیسیۆم یا شیری مەگنیسیە هەروەها ALOS by 3 لەگەڵ NAHCO3 ئەمانەش تفتن ئاگادار بە تفتن لە دژە ترشێتی ها دژە ترشێتی 2021 تەمهیدی هاتبووە ئاگادار بە وتو بووی کام لەمانەی خوارەوە لە دژە ترشێتیە بەکارهێندرێ هەروەها بۆ زیادەکانی ترشی هایدرۆکلۆریکی گەدە بەکارهێندرێت هەڵبژاردنەکە نووسرا بوو NABAOH بای 2 CAOH بای 2 MGOH بای 2 لەگەڵ NAOH وتی کام لەمانەی خوارەوە لە دژە ترشێتیا بەکارهێندرێت وەڵامە ڕاستەکە MGOH بای 2 بوو ئەم زانیارانە بزانە دوای ئەوە ترشەکان مانەیە خوێندکاران زانی ترشەکان چییە ترشەکان تفتەکانیش باس دەکەین هەردووکیان بەیەکەوە ڕەوشتەکانیان بزانین چییە ترشەکان یەکەم تامیان ترشە ترشەکان ئاوەگیراوەی ترشەکان تامیان ترشە ئەم ئاوە تفتەکان ئاوەگیراوەی تفتەکان تامیان تفتە بەڵام ئاگادار بە هیچیان ناتواندرێت لە ڕێی چەشتن یعنی لە ڕێی تامکردنەوە تام بکرێت بۆ چونکە ترشەکان مادەی ژەهرن هەروەها سووتێنەرن تفتەکانیش بە هەمان شێوە ئەگەر نەتوانی تامیان بکەین چۆن بیان ناسینەوە خاڵی دووهەم ڕەنگی ناسرەوەکان ئەگۆڕن ئاگادار بە کاغەزی PH کاغەزی PH لە ترشا سووری ئەکات کاغەزی PH لە ترشا سووری دەکات بەڵام لە تفتا PH شین دەکات ئەمە خاڵی دووەم خاڵی سێهەم کە خاڵێکی گرینگە کانزای چالاک ئاگادار بە کانزای چالاک لەگەڵ ترشەکانە کالێک دەکات چی بەرهەم دێ ئاگادار بە خوێ بەرهەم دێ لەگەڵ دەرپەڕینی گازی هایدرۆجین یعنی ئێشتووی گاز دەرئەپەڕێت یعنی ئەگەر هاتوو لە ئیمتیحانە ترشەکان
لەگەڵ کانزای چالاکە کالێکەکە چی دەردەپەڕێ ئاگادار بە چی دەردەپەڕێ ئەڵێ گازی هایدرۆجین دەرئەپەڕێ بەڵام ئەگەر وتی کانزای چالاک لەگەڵ ترشە کالێکەکە چی بەرهەم دێ ئەڵێ خوێ بەرهەم دێ لەگەڵ دەرپەڕینی گازی هایدرۆجین بۆ نمونە کانزایەکی چالاک وەکو بی ئەی لەگەڵ H2SO4 ترشی گۆگردی ئەبێتە خوێ بی ئەی SO4 لەگەڵ دەرپەڕینی گازی هایدرۆجین H2 گاز کە ئەمە جۆرێکی کالێکی تاگۆڕینەوەیە تاگۆڕینەوە خاڵی سێهەمی تفتەکان بەرکەوتێکی سابوونیان هەیە بەرکەوتێکی سابوونی هەیە 2019 تەمهیدی هاتبووە وتی کام لەمانەی خوارەوە بەرکەوتێکی سابوونی هەیە کە وتی بەرکەوتێکی سابوونی هەیە کابێوە ڕەوشتی تفتەکانە ئەبێ تفتێک هەڵبژێری خاڵی چوارە ترش و تفت کالێک بکە ترش و تفت کالێک بکە خوێ و ئاو بەرهەم بێت H2O ترشێک بۆ نمونە HCl لەگەڵ تفت NaOH ترش و تفت کالێ بکە خوێکە دروستە بێ NaCl لەگەڵ ئاو H2O بەڵام کەم کارە هەر کاتێک ئەمە کە پێی وترێ کالێکی هاوکێش بوون کالێکی تاگۆڕینەوە وتمان کانزای چالاکە لەگەڵ ترشە کالێکی هاوکێش بوون ئەم دوانە لە کۆتایی بەندیسیا باسی ئەکەینەوە دووبارە ئەکەینەوە ترش و تفت کالێ بکە خوێ و ئاو دروست دەکا سێ هەر کاتێک ترش و تفت کالێکی تر خوێ و ئاوی دروست کرد سێ ڕەوشتەکەی پێشووی ترشەکە نامێنێت یعنی چی یعنی تامیان ترش نابێت کە ڕەنگی ناسەرەوە ناگۆڕن گازی هایدرۆجین دەرناپەڕێ بەڵکو چی دروست دەکا خوێ کە ئەوی چیە مادەیەکی ئەلیکترۆلیتە ئێمە ئەڵێم ترش و تفت کالێ بکە خوێ و ئاو دروست دەکا بۆ تفتەکانیش بە هەمان شێوە ئەی تفت و ترش کالێ بکە هەر خوێ و ئاو دروست دەکا خاڵی پێنجەم ئاوە گیراوەی ترشەکان ئەلیکترۆلیتن ئاوە گیراوەی ترشەکان ئەلیکترۆلیتن بە هەمان شێوە ئاوە گیراوەی تفتەکان ئەلیکترۆلیتن HCl مانەیە HCl کە ئاوێتەیەکی گردیە ترشێکی بەهێزە لەگەڵ ئاوە کالێک ئەکات ئایۆنی هایدرۆنیۆم بەرهەم دێت H3O لەگەڵ Cl سالب هەروەها HF زائیدی ئاو کە ئەم ترشێکی لاوازە و کالێکەکە بە دوو ئاڕاستە چی دروستە بێ H3O لەگەڵ F سالب کە ئێستا خوێنکاران باسێکین HCl چییە HCl ترشێکی بەهێزە کە ئەڵێن ترشێکی بەهێزە یعنی ئەلیکترۆلیتێکی بەهێزە HF ترشێکی لاوازە کە ئەڵێ واتە چی واتە ئەلیکترۆلیتێکی لاوازە تفتەکانیش NaOH مانێ کە ئاوێتەی ئایۆنی NaOH ئاوێتەی ئایۆنیە لە ئاودا لێک هەڵوەشان ئەکا لە ئاودا لێک هەڵوەشان ئەکا ئەبێتە Na موجەب لەگەڵ OH سالب ئەلیکترۆلیتێکی بەهێزە تفتێکی بەهێز واتە ئەلیکترۆلیتێکی بەهێز تفتی لاواز کە ئاوێتی گردیە NH3 زائیدی ئاو ئەبێتە NH4 لەگەڵ OH سالب کە ئاوێتەی گردیە ئەم ئەلیکترۆلیتێکی لاوازە کە واتە ئاوەگیراوەی ترشەکان و تفتەکان ئەلیکترۆلیتن واتە ئاوەگیراوەکانیان کارەبا ئەگێنێ هۆکەی چییە هۆکەی ئەوەیە لەبەرەوەی دروستبوونی ئایۆن هە ئایۆن دروست بۆ خوێنکاران لە 2020 خولی دوو کە هاتبووە تاوکەری خولی دوو وتوی کام لەم دەستەواژانەی خوارەوە ڕاست نییە وتوی ئاوەگیر کام لەم دەستەواژانەی خوارەوە ڕاستە
وتبوي چی پرسیارکا وتوی آوا گیراوی سر جم ترشو تفتکان الکترولیتی بهیزن حالیا آوا گیراوکان یعن راست الکترولیتن بلام هیانا بهیزا وکو HCL هشا الکترولیتی لاوازا وکو HF تفتکان ابراهامان شه وکه تفتی بهیز الکترولیتی بهیزا بلام تفتی لاواز الکترولیتی کی لاوازا کدوای ان شاء الله باس یکن ایسا ترشکان چون جیاکی تو ترشی بهیز و ترشی لاواز تفتی لاواز و لگل تفتی بهیز ترشکان بو ناونانی هم خون کاران دو جور ترشمانه ترشکان دو جورن بو ناونانی ناونانی ترشکان ترشکان یکم ترشی دوانی ترشی دوانی دو همیان ترشی اکسجینی ترشی اکسجینی ترشی دوانی لگال ترشی اکسیژن ترشی اکسیژنی تشی اوتری سیانی ترشی سیانی در جمعات آگه دار بکه اما معتون ترشکان که جای که اینا و با ترشی دوانی ترشی اکسیژنی و ناونانی هم چونا دوای او نابی کشد با دروز به لسر ناونانی ترشکان و چون نابی انه و چون به هزو لاوازیان جای که تو یکم دانا ترشی دوانی زاین ترشی دوانی چیه؟ ترشی دوانی ترشی دوانی او ترشانن که لدو تخم پیگده کیو که یا لهایدروجین لگل تخمه کی تر که کارو سالویتی برزه تخمه کی تر که کارو سالویتی برزه نمونه ترشی دوانی ابه لبریان که اگه دار با HCL معنه یا HCL HBR HI HF H2S اما الان ترشی کی دوانی اها خون کاران لدو تخون پیک دیل لهایدروجین و تخمه کی تر همیان لهایدروجین و تخمه کی تر پیک دیل ناونانی هم زنین چونه ناونان بو هر پینجیار الان ترشی هایدرو زائده ناوی ناکان زاکا زائدن پاشگیری هیک ایسا HCL علی ترشی هایدرو یعنی با هم بیان علی ترشی هایدرو نمینا تنزاکا که کلوره علی ترشی هایدرو کلور انجا پاشگیری هیک علی ترشی هایدرو کلوریک ترشی هایدرو برومیک ترشی هایدرو یودیک ترشی هایدرو فلوریک ترشی هایدرو گوگر دیک بلام آگه دار با HCN ناونانیان هر وقت ناونانی ترشی دوانی وای علی ترشی هایدرو سیانیک بلام لبروی پیک هاته که لسی تخم پیک ده امان ترشی دوانی ابه لدو تخم پیک ده که هایدروجین و تخمه کی تیره بلام اما یعن اگر سیری بکی یا دو سی لس دو سی تخم پیک ده که پیش یو تری ترشی کی نیم چه دوانی پیش یو تری ترشی کی نیم چه دوانی نو کل لوزاری آبیتو کام لما ترشی کی نیم چه دوانیه اما ای بی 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 سی لدیابلی HCN HCN ترشی کی نیم چه دوانیه جا به هزو لاوازیان کن کارم آبیتو لبری کهید ام سیانه ترشی کی بهزن ترشی بهز بلام HF و HCN HF و لگل S و لگل HCN اما ترشی لاواز کواتا ترشی بهیس پیش یوتری الکترولیتی بهیس ترشی لاواز پی یوتری الکترولیتی لاواز ایسا ها لپره یکم با HCL مانوسی خون کارا HCL که آویتی که گردیا کو آو لبروی ترشه که بهیزا ها HCL ترشه که بهیزا که آوی الکترولیتی که بهیزا بوی آراسته که هم به یک آراسته ای که چونکه با تاعتی آیونی نکرد بلا هم HF
لبروی ترشێکی لاوازە ئێچ ئێف لبروی ترشێکی لاوازە کابە بە دوو ئاڕاستە ئەکەی بە دوو ئاڕاستە ئەم ئاڕاستەی ڕاستەوانە لەگەڵ ئاڕاستەی پێچەوانە ئەبێتە ئێ سی ئۆ ترشەکان چی بەرەمێنێ ئێ سی ئۆ لەگەڵ ئەنایۆنی ترشەکە سی ئێڵی سانە ئێچ سی ئۆ کۆ ئێفی سانە اما ترشی بهزا الکترولیتی بهزا اچ اف ترشی کی لاوازا الکترولیتی کی لاوازا اما سباره به ترشی دوانی یعنی ترشی دوانی کل هایدروجین تو خمه کی تر پیده که کارو سالویتی برزا ام شش دانه معنی اس سی ال اچ بی آر اچ آی اچ اف اس تو اس با نونان یعنی تون کارار علی ترشی هایدرو با هم یعنی پیشگیری هایدرو نوی نکانزا که پیشگیری هیکا ترشی هایدروکلوریک، ترشی هایدروبرومیک، ترشی هایدرویودیک، ترشی هایدروفلوریک، ترشی هایدروگوگردیک، ترشی هایدروسیانیک. بلان HCN لبر ویلا سی تو خون پیگ دیر پیش او تیر ترشی کینین چه دوانی؟ اگر لسه ترشی دوانی پرسیاری ریبر حلکین خون کارار علی ترشی دوانی امی تیدایا دو گردی لهایدروجین نخیر علی هایدروجین و تخمه کیتر اولانی راسته بی هایدروجین و دو تخمه تر بس امالای دو تخمه پیگ دیر هایدروجین و اکسیجین نه اکسیجین ایتی هنی علی ترشی دوانی ناوی ترشی دوانی علی پیشگیری نیا پیشگیرکی دوانی یا پیشگیرکی هوزا یا پیشگیرکی هایدرو اتمن ترشی دوانی ترشی دوانی پیشگیرکی هایدرویا ترشی دوانی پیشگیرکی هایدرویا بوی ولامی راست بو ام پرسیاره دی راستا اجزاین ترشی اکسیجینی چیا ترشی اکسیجینی دوام جور ترشی چی معنی یا خون کاران ترشی اکسیجینی ترشی اکسیجینی پیشی او تیر ترشی سیانی پیکاتی امان چون خیم کاران ل هایدروجین پیک دی بزوری ناکانزا لگل اکسیجین بو نمونه انوسین H2SO4 یعنی HNO3 یا H3PO4 H2CO3 H2CRO4 امانه ترشی اکسیجینی ها لسه تو خون پیگ دیکتا اکسیجین هایدروجین بزوری نکنزا همیان ترشی اکسیجینی نونان یان چونه خون کارا نونان یان نونان بو همیان علی ترشی نکنزا زائدن پاشگیری هیک بلان آگادار با ترشی دوانی امیش خو پاشگیری که هیکا بلان اون پیشگیری چی لپیشویا پیشگیری هایدرو ترشی هایدرو نمینا کازا که پاشگیری هیکا بلان ام اوشه هایدرو که امیا جا چون نمی انی خون کارا اتوانی بلی بنده به نمی انایانا کوا یا اتوانی با ام ترش اکسیجینیانا دست خیت سر ایچو اوی کبو که مایه و ایسا اگر سری که دیقت بی ایز مایه ایز چیه گوگرده الان ترشی گوگرد انجا پاشگیری هیگ الان ترشی گوگردیک ترشی نایتریک نایتروجین الان ترشی نایتریک ترشی فوسفوریک کربن علی ترشی کربونیک ترشی کرومیک ای بو انایونکی علی چی خون کاران بو انایون یعنی تنها سالبکا یعنی ایچی لگل آنبه او کاتا پاشگیری آد ورگری آگا دار با پاشگیری آد
S to S O 4 is a kill a lab, S O 4 salad do. Ali go good. I go good. Dot. Go good. Dot. Jalo Zaria Tonado. Ali agar tirshik, pash girate yigbe. Agar tirshik, pash girate yigbe. And I on a kitchi where I gre, Ali pash giri at. Ali bonamuna go good. Dot. Nitrat. Phosphat. کربنات کرومات جاکون کارن دقتی دستم با امسیانه تنها امسیانش معنی اگر هاتو یک اکسیژن کمی کردی اگر یک اکسیژن کمی کرد یعنی شوگر که بود نمونه H2 SO HNO H3PO خوی H2SO4 بس اگر یک اکسیژنی لیه کم که ایتاو ابیت سه سه یا ابیت دو چوارا ابیت سه او کاتا بو نونانیان آگادار با هر علی ترشی ناکانزا زایدن لجاتی پاشگیری هیک علی پاشگیری هوس پاشگیری هوس بو نمونه علی ترشی گوگر اجا ترشی گوگر دوز ترشی نایتروز ترشی نایتروز ترشی فوسفوروس اي ام بو انايون اكي الي تشيفن كارام بو انايون انايون يعني بس سالب بي يعني ايه تشي لقلع نبيت اس او سري اس او سري سالب دو او كاتا پاشگري هيت اغا دارب پاشگري هيت علی گوگرد گوگردیت نیتریت فوسفیت بلان بو ترش دوانیا کن بو ترش دوانیا کن بو انایونیان انایون یعنی سالب یعنی ایچی لگل آنه بید بون متنها سی ایل بی او کاتا برگی چی خیلی تصیر علی هیت علی کلورید برومید یودید فلورید گوگردید سیانید بلان بو ترش اکسیژن کن که اگر ترشکه پاشگیره که هیگ بو انایونه که اد وره گره اگر ترشکه پاشگیره که هوز بو انایونه که پاشگیری هید وره گره آگا داری جا ترش اکسیژن کن چون بزنیم به هزا یا نوازه خیلی کنم اکسیژن که جمعه اکسیژن که ورگیره جمعه اکسیژن نقصی ایچی آیون بویده او کاد اگر هاتو صفر درچو صفر یعنی یک صفر یعنی یک درچو صفر یعنی یک درچو بله ترشکه لاوازه ترشکی لاوازه بلام اگر اکسیژن نقصی هایدروژینت کرد اگر دو برو سر و درچو یعنی سی دو خوی یعنی سی درچو بله ترشکی بهیزه اما علای ترشی بهیزه ترشی بهیز ایسا ایستو ایزو فور اکسیژن که چواره ناقص دو اکات دو علای بهیزه HNO3 سه جمعه اکسیژن که سه نقص یک اکات دو علای ترشکی بهیزه S3PO4 جمعه اکسیژن که چوار ناقص سه اکات یک ترشکی چیا لاوازه S3PO4 ترشکی چیا لاوازه S2CO3 سه ناقص دو اکات چند یک ترشکی چیا لاوازه اما نه تریان کن کاران S2SO3 اصلا جمعه اکسیژن که سه ناقص
دو أكاد تشان يك ترشكة تشي لاوازة ها S2 SO4 ترشكة بهزة بلاك S2 SO3 ترشكة لاوازة HNO3 أكاد دو ترشكة بهزة بلاك HNO2 دو ناقز يك أكاد تشان يك أما لاوازة أمش لاوازة S3PO3 سيلا سيبر وا أكاد تشان صفر ترشكة تشي لاوازة وأقدر به. هر ترشيكش أتواني هر ترشيك. هر ترشيك. كربون. كربون. يان فوسفور. كيابو لاواز. إسابون منها S3PO4. پی کیا یا او ترشکی لاوازه ایس تو سی او سی ها کربونی کیا ترشکی چیا لاوازه و هر ترشک آگا دار با آگا دار با هر ترشک هر ترشک کومالی کاربوکسیلی کیا به کاربوکسیل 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 ایس هر دست زانی کشه نیه کاربوکسیل چون این هستی تو چون کاران اها سی او او سی او او سی او او ای که ابو ترشکه چیه ترشکی لاوازه ترشکی چیه لاوازه ایسا بو نمونه سی ایچ سری سی ایچ سری سی او او ایچ ترشی سرکه ترشکی چیه ترشکی لاوازه ترشکی لاوازه یعنی ایچ سی او او ایچ اما ترشی لاوازه ترشی لاوازه سرکا اگادار با ترشی کی لاوازی تاک پروتونیشا نه چی لیره کانه بلی اما CH اویش یک اکات چوار اما اکسجینه که دو اما یک ناقصی چوار چوار اکات دو بهیزه حالا یا اگادار با من ترشی کی چین که کمالی ام کمالی بینی COOH او کات ترشی که ابیت ترشی کی تاک پروتون که دوائی باسی کن انشاءالله تاک پروتون و هر وها آگادار با آگادار با نتی لسر آیون بون من بله لسر اما بله سه ناقص یک دو که اما ترشی کی بهیزه حالتا حاله آگادار با لسر آیون نه به آبریاد به بله اکسیژن که ناقصی هیدروژنی کم اگر صفر یک درچو لوازه اگر دو بر سر آبوب بهیزه لسر آیون بهش جوریک نایکه بس تنها لسر گردی ترشکه خوی ایکه اکسیژینه که ناقصی هایدروژینی که اگر صفر یک درچو لاوازه دو برو سر و بو بهیزه و هر ترشکه کمالای کاربوکسیلی تیابو کاربوکسیل او ترشکی چیه لاوازه ایسا سی ایس سری سی او او ایچ ایس سی او او ایچ اما نه ترشکی چین ترشکی لاوازه و ام کمالای او ایچ شی تیابو تو این بلی ترشکه چیه ترشکی تاک پروتون اگر بین کن کاران لسر ترشی تاک اکسیژینی کان دو سه پرسیار حل کن على ترشي اكسجيني برسيارينو على ترشي اكسجيني اميت يدعى تانيا اكسجين و هيدروجين نخير على اكسجين و هيدروجين دو تخمي تر نخير اكسجين و هيدروجين تخمي كي تر بله وطبعا لتيو تيو كاك دي لا اكسجين و هيدروجين تخمي كي تر كبزوري ناكان زعى قابل الله من راس سيا زعني ديو تيو تيو اكسجين و تخمي كي تر بيجغل هيدروجين او هاله اوی که اصلا باس مکر الان ترشک پاشگیری هیگ بی الان که ترشکا پاشگیری هیگ بی انا اونه که چی ورگریه پاشگیری آد ورگریه پاشگیری آد ورگریه بو انا اونه که اتما اگر ترشک پاشگیری که هیگ بو انا اونه که چی ورگریه پاشگیری آد حالا گو گرداد اگر هاتو ترشکا پاشگیری هوز بو پاشگیری هوز او کاتا انا اونه که پاشگیری چی ورگریه هیگ یعنی اگر بو نمونه بو پرسیاری آنزا بله ترشه پاشگیرکی هوز به انایو نکتیک دینه یعنی پاشگیرکی هیتا پاشگیرکی هیتا خون کارا دوسیه پرسیاری تر حل کن لسر ترشکان اله کام لمانا ترشی اکسیجینی نیه وتمان ترشی اکسیجینی تشه وتر ترشی سیانی ایسا ایس توی ازوفور ها نسیان پیکاته و ترشی اکسیجینی اله ترشی اکسیجینی نده SLO4 ترشکی اکسیژنیه، HNO3 ترشکی اکسیژنیه، بلام S2O2 او ترشکی اکسیژنی نیه. پرسیاری سیانزا که لدوزارو حوه هاتو خلیه کم، علا کام لمانه شیوگی ترشی گوگردیکه، ها؟ گوگردیک. S2S او ترشی هایدرو گوگردیکه، اگه دار با، او نابید.
S2SOCB او S2SOCB پیوتره ترشی گوگردوز اگادار با ها ترشی گوگردوز S4 اویج نیه که اولای من هست که هیچ یاد یعنی کامل معنی خواه رو با ترشی دوانی دادن دریه با ترشی دوانی اما ترشی اکسیجینیه اما ترشی اکسیجینی ها لسیان پیدا لحیتروجین اکسیجین کاربون ترشی اکسیجینیه HBR او ترشی که دوانیه که اولای من هست که HBR او این او چهر تفته نامو ها بجهره که دوانیش باسته کنو انشالله ایسا HBR S2SO4 HNO3 لگل SCLO4 سیره که این SCLO4 لگل HNO3 لگل S2SO4 امانه ترشی اکسیجینی ناس یعنی بلام HBR او ناموه او چکا ام سیانه ترشی که اکسیجینی بلام HBR ترشی که چیه؟ ترشی که دوانیه نامو ها بجهره سیره که این SCL HF لگل HI لگل HBR هر چواریان ترشی دوانیه بلام زنی به هزو لعوازیان HCL لگل HI و لگل HBR او سیانه به هزم بلام HF چیه؟ ترشی کی لعوازه HF ترشی کی لعوازه وکو ام اصلا وطم اویل امریکه SCL HBR HI ام سیانه ترشی به هزم بلام HF چیه؟ ترشی کی لعوازه یعن الیکترولیتی کی لعوازه جا خون کاران لکتیبی راهنر لرشو سپیکای آگا دار با شوگی ترشی که یاو بوی آسان لبری که اصلا بو نمونه ترشی گوگردیک با دوباره بکی نو ترشی گوگردیک لگل ترشی گوگردوز ترشی گوگردیک شوگه که چیه؟ H2SO4 بلان ترشی گوگردوز H2SO3 ها اکسیجینه کمی کردوه لکتی بی راهنانه علا شوگی ترشی سلینیک چیه ها ترشی سلینیک ترشی سلینوز چون لبری که خون کاره H2SO4 رو با بنو سروه H2SO4 بلام اگر یک اید بو اضافه کر او ابه بشیوگی ترشی سلینیک یار ترشی سلینوز هر S2SO3 بو بنوزو ترشی گوگردوز S2SO3 بلام یک اید بو اضافه کر لبینی S2O1 ابه تا شیوگی ترشی سلینوز نو کل زاری ابه تو کامنا مانا شیوگی ترشی سلینیکا لکتی بی راهنانا او دو شیوگی کیا سبارت به هالوجینکار هر که ترشی دوانیه هالوجینکان اکسا برای لبر تردو علی فلور کلور برومیور کلوری لیه در که کلور افو فلوری لیه افی لیه در که فلور او تا اوانی تر سیانه که تر کلور برومیور ام سیانه هر ترشی اکسیجینیه هر ترشی اکسیجینیه بلام نونانی جاوازه یعنی بو نمونه ات اکس او HXO هالوجینکا رگل ناور راست آده هالوجینکا رگل ناور راست آده بلام جماری اکسیجینکانی جاوازه یک اکسیجین من هیا دو اکسیجین سه اکسیجین چهار اکسیجین هالوجینکا رگل ناور راست آده جا او اکسا اگونجه کلور بی اگونجه بروم بی اگونجه یود بی نونانیان فنکاران علی بو یکم دانه علی ترشی هایپو نوی هالوجینکا اکسکا هنی انجا هوز علی ترشی هایپو اکس هوز بو اگر دو اکسیجین بو وشی هایپو کم و نابه یکسر علی ترشی اکس هوز ها وشی هایپو کم نابه چون که هایپو یعنی کم ام هوس بو سیم یاد علی ترشی اکس آت بو چوارم یاد اگر اکسیجین اکا چواری یعنی چوار اکسیجین بو علی ترشی پی یا علی جور یعنی زور اکس آت
بو نمونا HClO HClO HClO2 HClO3 HClO4 یکم در نخم قرار علی ترشی هایپو نوی اکسر که کلور آنه کلور انجا هوز علی ترشی هایپو کلوروز SClO2 علی ترشی وشه هایپو کم بولابه علی کلور انجا هوز علی ترشی کلوروز SClO3 علی ترشی کلو راد ها اکس آد کلو راد کلو راد با چواری که علی ترشی پی یان جور کلو راد ای بو انایون کانی علی چی یعنی اگر بو انایون کی بو هالوجین کان بو انایون یعنی تنها بو بشی سالب که ایت شکی لگل عنبه یعنی بو نمونه ایت اما اکس او سالبه اکس او توی سالب اکس او سری سالب اکس او فوری سالب علی هایپو اکس هیت هایپو اکس هیت اکس هیت دو هم یعنی خون کارن وشه هایپو که هلا برای اکس هیت بو اکسیجینی سیه بلین اکس آت آگا دار با اکس آت اکس آت اکس آت بو چوارم یعنی علم پیر اکس آت پیر اکس آت پیر اکس آت دو هزار و بیست خولی دو دو هزار و بیست خولی دو ام پرسیار هاتو پرسیار و تو بوی کام لمانه کام لمانه شوگی شوگی کیمیایی آیونی برومیتا کاملا معنا شوگی کیمیایی آیونی برومیتا ای BrO4 سالب BrO2 سالب C Br سالب D Br O3 و توی کاملا معنی شوگی کیمیایی آیونی برومیت اگه در با آیونی برومیت اها اکس هیت که به علامی راست بی بو اگه پرسیار که بیتا کاملا معنی خوارو شوگی آیونی برومات اها برومات او که تا دیر راستا کاملا معنی خوارو شوگی کیمیایی آیونی پیر برومات او که تا دیر راستا یا کاملا معنی خوارو شوگی کیمیایی آیونی برومیده هید اه هید او ترشی دوانیه بفن اگر انا یو نکه لگر نارم پاشگیری هیده او که تسیر راسته ده آقا دار با جا خن کاره حتا وکو اکسجین که زور بی حتا اکسجین زور بی ترشیتی زور بی ترشیتی زور ده بی حتا اکسجین زور بی ترشیتی زور ده بی و هر وها جمسرداری او ایچ زیاد دکات حتی اکسیجین که زور بید حتی اکسیجین زور بید ترشیتی زور بید جمسرداریتی او ایچ زیاد دکات و هر وها وزی بند کم دکات چون که جمسرداریتی لگل وزی بند ده پیچوانه یکا جمسرداریتی لگل وزی بند ده پیچوانه یکا بلان حتا بروین برو سروا حتا بروین برو سروا ترشیتی کمکا ترشیتی یعنی منم بو پیچوانه کرو ترشیتی کمکا تفتیتی زیاد دکات
لير علين جم سردارتي او اس ياكا لير علم جم سرداري او اتش كم دكا لير علم وزي بند كم دكا لير علم بوسر علم وزي بند زور دبي بو نمونا كمال برسا خلقي نسر ترشا عالو جينيا كان تو خود برزت امام بو حلقة استا H B R O H B R O 2 H B R O 3 H B R O 4 يا كم دان علي ترشي هالو جينك الرجلنا والراس عادي خون كارا هالو جينك الرجلنا والراس عادي علي ترشي هايبو بروموس ترشي بروموس اوشي هايبو كمان لابر بو سيما علي ترشي بروميك شوارم علي ترشي بير يان جور بروميك حتى اوكسجيني زور بيوت بان ترشي تي زور بي جمسة دارتي او ارج زي اكا و زي بان كم اكا بلام بمرجي بمرجي قرديلكاني همان تخم بي بمرجي قرديلكاني همان تخم بي يعني چي قرديلكاني همان تخم اسا اما لبيني كيا اسا سي ال سي ال سي ال سي ال بي ار بي ار بي ار بي ار بو نمونا اتش اي او بي اتش اي او تو بي اتش اي او سري بي اتش اي او فور بي اگر دين كومالا پرسيا خلقين لسر امشي وازاز خون كاران اسا علي بسياري نوزدا علي كامل معنى ترشي بروموزا ترشي بروموزا كابي والله من راس علي H B R O 2 يلا بسيارك اللي يقولم كامل معنى شيو جي ترشي هايبو بروموزا اي راستا كامل معنى شيو جي ترشي بروميكا كامل معنى شيو جي ترشي بير بروماتا او كاتكي راستا دي راستا يا كامل معنى خوارو شيو جي ترشي بروميكا سي راستا برسیاری تیتر علی کامل معنی خوارو جمسرداریتی بندی او اس تی دا زور ترینه جمسرداریتی بندی او اس تی دا زور ترینه اس سی ال او اس سی ال او 3 اس سی ال او 2 اس سی ال او 4 و تا تا او کو اکسیژن کا زور به ترشیتی زور به جمسرداریتی تی دا زیاکا ای کامل معنی خوارو جمسرداریتی بندی او اس تی دا کم ترینه او اکسیژن کا کم کامل معنی به هسترین ترش دادندری به هسترین ترش دادندری و تا ابي اوكسجين كا اوكسجين زور دي اسا اس بي ار او اس بي ار او 2 اس بي ار او 3 اس بي ار او 4 اس بي ار او 4 ولا من راستا سرنجك معلو سيوت معنا بزوربوني او ترشيتي زور دبي بمرجي اقادار بمرجي قردي لكاني همان تخم بن همان تخم يعني بي ار بي ار بي ار بي ار سي ال سي ال سي ال سي ال اي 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 بمرجع قد لكاني همان تخم بي اسا بوي شارزا بي على كامل معنى بهسترين ترشا نتي بلا هدا اوكسجين كي زور او اي سي بي او 4 اوكسجين كي زور بلا اما ترشيتي زور تدا اما كوا قد لكاني همان تخم او سي ال او بي اسا اي سي بي او 4 اوتمان شوار سيل دركا او ترشي اوكسجينيه يكا كاتر شكل لاوازا كومالي كاربوكسيلي دي اترشي سركا او ترشي كيلاوازا او ان اس 3 هو ارتفتا قابل والله من راس كي اس سي ال والله من راس اس سي ال برساري بيسو چوار على شيو كي ترشي هايپو يودوس هايپو يودوس كامي والله من راس اتش اي او يا باشا ليتا غورا برساري كا كامل معنى شيو كي ترشي هايدرو يوديكا هايدرو او كات بي راسا يا كامل معنى خوارو شيو كي ترشي يوديكا او سي راسا كامل معنى خوارو شيو كي ترشي بيريوديكا او کات دی راستا خون کاران اسا اچ سی ال معنی یا اچ سی ال اچ سی ال ترشی کی بهزا ترشی بهز که اوتم لبری که ترشی کی دوانه ترشی کی بهزا بلا اچ سی پی او 4 اچ سی پی او 4 ترشی کی اکسیجن یا اوتم فسفوری که لاوازه یعنی اکسیجن که چوار ناقصی سی که یک کات ترشی کا ترشی کی لاوازه ترشی کی لاوازه كواته بو ماندر اكوي كواته بو ماندر اكوي جماري اتش جماري اتش بند نيه لسر بهيزي ولاوازي اسا اس سي ال هر چند يك اتش تي بلان تشيكي بهيزا بلان اس سي بي او 4 تشيكي لاوازا چونكا
پەیوەندی بە ژمارەی ئێ چۆن نیە؟ ئەنجا جەماعەت، ئەگەر ترشەکە بەهێز بوو، ئێسا بۆ نمونە HCl، ترشێکی بەهێزە لە بەندی دووە باسمان کرد، وتمان ئاوێتی گردیە، ئاوێتی گردیە و ئایۆنینەکە. بەهۆی ئەو بەندە پێکۆ بەستراوە. بەندەکە چییە؟ وزەی بەندەکەی لاوازە، یعنی بەندی لاوازە، بەندی لاوازە، وزەی بەندی لاوازە. هەتا وزەی بەند لاواز بێ، جەمسەردارێتی زۆرە بێ. جەمسەرداری زۆرە. ئێترشەکە بەهێزە و ئاوێتی گردیە و ئایۆنینەکە، ئاوێتی گردیە و ئایۆنینەکە. ئەو کاتە ئەبێتە چی؟ ئەبێتە ئێسری ئۆی موجە لەگەڵ CL سانە. ئەگەر وتی بۆچی HCl، بۆچی HCl ترشێکی بەهێزە؟ وەڵامەکەت ئەوەی ئەڵێ چونکە زۆر ئەبێ بە ئایۆن، چونکە زۆر ئەبێ بە ئایۆن. ئەگەر وتی بۆ، ئەڵێ چونکە وزەی بەندی کەمە، هەتا وزەی بەند کەم بێ جەمسەردارێتی زۆر ئەبێ. بەڵام HF کە ترشێکی لاوازە، ئەمیش هەر ئاوێتی گردیە، بە بەند پێکەوە بەساکە، پێوترێ بەندی هاوبەش. لێرە وزەی بەندی چییە؟ ئەم لێرە بەندەکەی چییە؟ بەندی بەهێزە. هەتا بەندەکە بەهێز بێ، جەمسەردارێتی لاوازە. بۆیە HF کاتێکە لەگەڵ ئاوە ئەتوێتەوە، بە دوو ئاراستە. ئەو کاتە بێتە ئێسری ئۆی موجە، یعنی ترش ئێسری ئۆ بەرەمێنێ لەگەڵ ئێفی سالە. بۆچی HF، بۆچی ئەلکترۆلیتێکی لاوازە، یا بۆچی ترشێکی لاوازە؟ چونکە کەم ئەبێ بە ئایۆن. لێرە ئایۆن کەمە، ئاگادار بە. بەڵام لێرە HCl ئەڵەم چییە؟ ئایۆن زۆرە. ئێسا بۆ نمونە، ئەگەر وادابنین 100 گەر لە HCl بکەینە ناو ئاوە، هەمووی ئەبێ بە ئایۆن. بەڵام ئەگەر HF 100 گەر، ئەم ژمارەیە بۆی بەڕێز تێبگەیت، 100 گەر لە HF بکەینە ناو ئاوە، تەنها وادابنین دوانیان ئەبێ بە ئایۆن. ئەو کاتە گردی ترشەکەمان ئەمێنێتەوە. بەڵام گردی ترشەکە بە شێوەی چی؟ بە شێوەی تواوەی نە ئایۆن دراو. یعنی چی؟ ئێسا بۆ نمونە بڵێ لە ئاوەگیراوەی HCl، یا بڵێ لە ئاوەگیراوەی هەر ترشێکی بەهێزی بوو، ئاگادار بە، ترشە بەهێزەکە خۆی تیانیە. و دوایش باسێکەینەوە لە کەرتی دووە. ترشی بەهێز، ئاوەگیراوەی ترشی بەهێز خۆی تیانیە. ئەی چی تیایە؟ تەنها ئایۆنی هایدرۆنیۆم هەیە لەگەڵ ئەنایۆنی ترشەکە. بەڵام ئەگەر وتی لە ئاوەگیراوەی ترشێکی لاواز، یان وتی لە ئاوەگیراوەی HF، کام لەمانێکیایە؟ لەبەرەوەی ئەمە ترشەکە ترشێکی لاوازە. ئەم ترشێکی بەهێزە، ئاگادار بە، ترشی بەهێز هەموو ئاوەگیراوەی هەموو ترشێکی بەهێز خۆی تیانیە. ئاوەگیراوەکەی بۆ نمونە کە لە ناو دەفرێکا بێ، HCl ناکەینە ناو دەفرەکەوە، تەنها کی تیایە؟ ئێسری ئۆی تیایە لەگەڵ CL. بەڵام لە ئاوەگیراوەی ترشێکی لاواز، ترشە لاوازەکە خۆی تیایە بە زۆرترین خەستی. دوای باسی زۆرترین خەستی ئەکەین، کابێ لە ئاوەگیراوەی ترشێکی لاواز، ترشە لاوازەکەشی تیایە ئێسری ئۆی تیایە لەگەڵ ئێف، لەگەڵ گردی ترشەکە. کە ئەڵێم گردی ترشەکە بە شێوەی چی؟ بە شێوەی تواوە، نەک نەتواوە. بەڵام چی؟ نە ئایۆن دراو، یانی نە ئایۆن دراو. ئەگەر بیرتان بێ لە بەندی دووە کە باسی ئەلکترۆلیتی بەهێز و لاوازمان کرد، وتمان ئەلکترۆلیتی بەهێز چییە؟ ئەلکترۆلیتی بەهێز بۆ مادێ دەوترێت کە ئاوەگیراوەکەی بەباشی تەزووی کارەبا ئەگێنێ. ئۆکەی چییە؟ خوێنکاران سەیرکە. یعنی چی؟ یعنی چونکە ئایۆن زۆر دروستەکە، ئەگەر 100 گەر HCl کەمە ناو ئاوە، هەموویە بێ بە ئایۆن، ئایۆن زۆر دروستە بێ. کەواتە ئەلکترۆلیتی بەهێزیش ئەتوانی کە ترشێکی بەهێزە، ئەتوانێت لە ئیمتحانە بڵێ چی؟ بڵێ کام لەمانەی خوارەوە
زیاتر بە شێوەی ئایۆنن زیاتر بە شێوەی ئایۆنن نەک بە شێوەی گەر زیاتر بە شێوەی ئایۆنن نەک بە شێوەی گەر ئەو کاتە ترشێکی بەهێز هەڵبژێریت بەڵام HF ترشێکی لاوازە واتە ئەلکترۆلیتێکی لاوازە ئەمان گوت بۆ مادێ دەوترێ کە ئاوەگیراوەکەی بەباشی تەزووی کارەبا ناگەێنێ بۆکەی چی بوو ئەمان گوت لەبەرەوە ئایۆن کەم دروستەکە بۆچی HF ئەلکترۆلیتێکی لاوازە بۆچی ترشێکی لاوازە چونکە ئایۆن کەمە چونکە ئایۆن کەمە ترشێکی لاواز ئاگادار بە زیاتر بە شێوەی چین زیاتر بە شێوەی گەردن مەبەستمان گرد چیە گردی ترشەکەیە مەبەستمان گردی ترشەکەیە بە شێوەی چیە تواوەی نە ئایۆن دراوە کەوابێ ترشی بەهێز زیاتر بە شێوەی چین خوێندکاران ئاگادار بە شێوەی ئایۆنن نەک بە شێوەی گرد بەڵام ترشی لاواز زیاتر بە شێوەی گردن نەک بە شێوەی ئایۆن کابێ ئاوەگیراوی هەموو ترشێکی بەهێز خۆی تیا نیە چی تیایە ئایۆنی هایدرۆنیۆمی تیایانی کەتایۆن لەگەڵ ئەنایۆنی ترشەکە بەڵام ئاوەگیراوی هەموو ترشێکی لاواز خۆی تیایە بەڵام بە شێوەی چی بە شێوەی تواوەی نە ئایۆن دراوە و هەروەها ئێسیدیئۆشی تیایە لەگەڵ ئەنایۆنی ترشەکە ئەمە لەسەر ترشەکە جە باسی تفتەکان ئەکەین خوێندکاران ڕەوشەکانی تفتەکانمان خوێند زانی تفتەکانی ئەکەین بە دوو جۆرەوە تفتی بەهێزمان هەیە لەگەڵ تفتی لاواز تفتی بەهێز لەگەڵ تفتی لاواز تفتی بە تفتەکانیش ئەکەین بە دوو جۆرەوە تفتەکان دوو جۆرن بۆ بەهێزی و لاوازی یەکەم تفتی بەهێز لەگەڵ تفتی لاواز تفتی لاواز ئێستا پێشەوەی باسی تفتەکان بکەین خوێندکارانی ئەزیز ئەڵێ ئاوەگیراوی ڕوونی ترشێکی لاواز ترشەکە لاوازە ئایۆنی هایدرۆنیۆم هەیە بەڵێ ئەنایۆنی ترشەکە هەیە بەڵێ گەردەکانی ترشیش هەیە وەڵام ڕاست هەموویان ئاوەگیراوی ترشێکی بێز وتان ترشە بێزەکە خۆی تیا نیە ئاگادار بە ئایۆنی هایدرۆنیۆم هەیە بەڵێ ئەنایۆن هەیە بەڵێ گەردی ترشی تیانە بات هەموو ئاوەگیراوی ترشێکی بێز خۆی تیانە کابێ وەڵام ڕاست ئەیوبی پێکەوە لە ئاوەگیراوی هەموو ترشەکانە ئایۆنی ئێچی سەربەستمان نییە کام لەم ڕەوشتانە بۆ ترشێکی بەهێز دادەندرێ ئەلکترۆلیتی بەهێزن بەڵێ بەتەواوەتی لە ئاودادا ئایۆندرێت بەڵێ لە ئاوەگیراوەکەیدا کاربا باش دەگێنێ بەڵێ وەڵامی ڕاست هەموویانە یعنی ئەم سێ ڕەوشتە بۆ هەموو ترشێکی بەهێز ڕاستە وەڵامی ڕاست هەموویان پرسیاری 29 ئەو مادەی کە بە شێوەیەکی تەواو بە شێوەیەکی تەواو لە ئاوەگیراوەکەیدا دە ئایۆندرێت و ئێسیدیئۆ پێک دێنێت ئەو کاتەڵە کە بە شێوەیەکی تەواو کاڵێ ترشێکی بەهێزە سەبارەت بە تفتەکان خوێندکاران ڕەوشتەکانیمان خوێند ئێستا کە 2019 تەمهیدی هاتە بۆ 2019 تەمهیدی ئەڵێ کام لەم ئاوێتانەی خوارەوە بەرکەوتێکی سابوونی هەیە تۆ ئەگەر بەڕێزت ڕەوشتەکانی لەبەر نەکەی نازانی کەی ئۆ ئێس کە ئێستا باسی دەکەین تفتێکی بەهێزە تفتە بەهێزەکان کێن خوێندکاران وەڵای ئەمە دڵ نەیە ئەبێت تفتە بەهێزەکان لەبەر کێ ئەویش هەژدانێ هەژ تفتی بەهێزمان هەیە ئاگادار بە تفتی بەهێز کێ کۆمەڵەی یەکەم کە بەڕێزت لەبەرت کردووە لیتیۆم سۆدیۆم پۆتاسیۆم ڕۆبدیۆم لەگەڵ سیزیۆم ئەمانە خوێندکاران لەبەر ئەوەی موجەبیەکەن ئۆئچیش سانبیەکە ئۆئچ سانبیەکە بۆ نووسین ئێل ئای ئۆ ئێچ ئەمە موجەبیەک و سانبیەکە کابەستکرد ئێل ئای ئۆ ئێچ ئێن ئەی ئۆ ئێچ لەگەڵ کەی ئۆ ئێچ یان ئار بی ئۆ ئێچ سی ئێس ئۆ ئێچ ئەمانە توخمەکانی کۆمەڵە یەکەم پێنج دانەن ئەمە تفتی بەهێزە ناوەکانیان چۆنە ئەڵێ هایدرۆکسیدی لیتیۆم هایدرۆکسیدی سۆدیۆم هایدرۆکسیدی پۆتاسیۆم هایدرۆکسیدی ڕۆبدیۆم لەگەڵ هایدرۆکسیدی سیزیۆم توخمەکانی کۆمەڵەی دوو هەموویان نا ئاگادار بەسیانە
تخمەکانی کۆمەڵی دو ئاگادار بەسیانە. ئەویش کێیە؟ بی ئێ یە. ئێس ئارا لەگەڵ سی ئێ. بی ئێ ئێس ئار لەگەڵ سی ئێ. لەبەرەوەی ئەمانە موجەب دون خوێندکارە. ئێ ئۆ ئێجی سالبیەکە بۆی بکاتە سفر بۆی ئەڵێن بی ئێ ئۆ ئێج بای تو. ئامە سالبیەکە. ئەڵێن سی ئێ ئێس ئار ئۆ ئێج بای تو. سی ئێ ئۆ ئێج بای تو. هەر ئەم هەشت تفتی بەیە زەمانەیە. کەواتە ئەم تفتە بەهێزانە ئاگادار بە تفتی بەهێزن ئاوێتەی چی؟ نەڵێ ئاوێتەی گەردی، ئاوێتەی ئایۆنی، ئاوێتەی ئایۆنی، ئاوێتەی ئایۆنی چییە کار لە ئاودا؟ ئەو ئەماگول لێک هەڵوەشانەکە، لێک هەڵوەشان. تفتە بەهێزەکان لەگەڵ خوێ ئاوێتەی ئایۆنی، ئاوێتەی ئایۆنی چییەکەن لێک هەڵوەشانەکە. جا ئەم سێ تفتە بەهێزەشمانێت کۆمەڵی دووە. ئەتوانی ئاوا لە بەرگە بی ئێ ئێس ئار سی ئێ پێوترێ باسرکە. بی ئێ ئێس ئار سی ئێ پێوترێ باسرکە. بۆی ئاسان بێ باسرکە. باسرکە ئەمانە تفتی بەهێزن لەگەڵ ئەو پێنجەی کۆمەڵەی چەنە کۆمەڵەی یەکەم. ئەم هەشت تفتە بەهێزەمانەیە. ئەی تفتی لاواز ئەبێ بیناسیتەوە ئێن ئێ سری ئامۆنیا، ئێن ئێ سری ئامۆنیا، ئێن ئێ سری لەگەڵ هەر تفتێ کاربۆن هایدرۆجین نایترۆجینی تیابوو لە پێکاتەکەیە. کاربۆن هایدرۆجین نایترۆجینی تیابوو، نایترۆجین لە پێکاتەکەیە هەبوو. ئەوە تفتی لاوازە کێ؟ بۆ نمونە ئەڵێ سی ئێچ سری، سی ئێچ سری ئێن ئێچ تو مەتیل ئەماین، مەتیل، مەتیل ئەماین یان C5H5N، C5H5N، پێوترێ پیریدین. لەگەڵ C6H5NS2، پێوترێ ئەنیلین، ئەنیلین. نایترۆجین تیار خوێندکارە، نایترۆجینی تیار، نایترۆجینی تیار. کاربۆن، هایدرۆجین، نایترۆجین هەرسێکیان ئەمانە تفتی لاوازە. ئەنجا تفتە لاوازەکان ئاگادار بە تفتی لاواز، تفتی لاواز لەگەڵ ترشەکان. ترشەکان بە هەردوو جۆریەکەیەوە، دوانی بێ یا ئۆکسجینی بێ، بەهێز بێ یا لاواز بێ، ئەمانە ئاوێتەی گەردین، ئاوێتەی، ئاوێتەی گەردین. ئاوێتەی گەردی چی ئەکات لە ئاوە؟ ئایۆنین ئەکات، ئایۆنین دەکات. ئەی بۆ تفتی بەهێز مالێ دەکرد. ئاخر تفتی بەهێز ئاوێتەی، ئەم ئاوێتەی گێردین، ئەمە ئاوێتەی ئایۆنین. ئەم لێرە لێکەڵوەشانەکە، ئەم لێرە ئایۆنینەکە. ئەنجا بۆ تفتە بەهێزەکانیش خوێندکاران، بۆ نمونە کە ئەڵێی ئێن ئێ ئۆ ئێچ، ئێن ئێ ئۆ ئێچ تفتێکی بەهێزە، وتمان ئاوێتەی ئایۆنیە، ئاوێتەی ئایۆنیە. ئێستا ئەو ڕاخەینە سەر سەهمەکە. بەڵام بۆ نمونە ئێن ئێ سری، ئێن ئێ سری لەبەرەوەی ئاوێتی گردیە کۆ ئاوێتەی، ئاوێتی ئایۆنی ئەبێتە چی؟ ئەبێتە ئێن ئێ موجەب ئۆ ئێچی سالە. بەڵام ئێن ئێ سری هان کۆ ئاومان کردووە، چونکە ئاوێتی گردیە لە ئاوێتی گردیە بێ ئاوەکە لە تەنیشت ئاوی مادەکەەوە بنووسێ، ئەبێتە ئێن ئێچ فۆری موجەب ئۆ ئێچی سالە. ئێن ئێ ئۆ ئێچیە ئەڵێی تفتی بەهێزە، تفتی بەهێزە. کەوتە تفتی بەهێزە توانی بڵێ ئەلکترۆلیتی بەهێزە. ئاگادار بە کاتێکی گێتە ناو بەتەواوەتی چییەکە؟ ئەم لێک هەڵوەشانەکە، یانی تفتە بەهێزەکەش خۆی تیا نییە، تەنها کێی تیایە؟ کەتایۆنی تیایە لەگەڵ ئۆ ئێچی سان. بۆ ئینشاڵا دواش باسی ئەکەینەوە. بەڵام ئەگەر ترشەکە، تفتەکە لاواز بوو، تفتە لاوازەکان بە دوو ئاڕاستن، تفتی لاواز بە دوو ئاڕاستێ، ئاوە گیراوەکەی چی تیایە؟ کەتایۆنی تیایە، ئۆ ئێچیشی تیایە، لەگەڵ گەردی تفتەکەشی تیایە. گەردی تفتەکەش کابێڵەی هەموویان، وەکو ترشی لاواز ساوی بۆکەی، وەکو ترشی لاواز. ئەگەر سەیری ئەم دوو پرسیارە بکەین خوێندکاران، ئەڵێ ئاوەگیراوەی تفتێکی لاواز، ئاوەگیراوەی تفتێکی لاواز. ئێستا ئێن ئێ سری تفتێکی لاوازە. ئایۆنی هایدرۆکسیدی تیایە بەڵێ، کەتایۆنی تیایە بەڵێ، گەردەکانی تفتیشی تیایە، وەڵامی ڕاست هەموویان. بەڵام کەوتی ئاوەگیراوەی تفتێکی بەهێز ئەمەی تێدایە، ئایۆنی هایدرۆکسید
کتایون گردکانی تفت اگه تفتکه بیز بود تفتکه بیزه که خوی تیانی او رو هر وکو تشی بس ساکه آیونی هایدروکسید هیا باله کتایون هیا باله گردکانی تفتی تیانی آگا دار بود کاتا والامی راز ایوبی پیکا وان هنده لطرشه باوکار هنده لطرشه باوکار فیون کاران اگه زانیاریت هبه تو گرینگا بی ناسی توا یعنی اما زول وزاریا دوباره بو توا هنده لطرشه باوکان پنج ترشی باوته، ترشی گوگردیک، ترشی نایتریک، ترشی فوسفوریک، لگل، ترشی هایدروکلوریک، لگل ترشی سرکه، اسیتیک، ایسانی. اما نه خون کاران، آبی لبریکه. چون ترشی گوگردیک شوگر که استوی سوپورا. بس زور به کار بکاری نانکانی بزنه. چون کتا اسا که هاتو تو لوزاریا بکاری نانکانی آتو تو. ترشی گوگردیک لا پارزنی یا پالاوتی نو که خواه بکاره اندره هر وحاو که کارایی که وشک کرده و او دمجد هر وحا لبرهنانی کاغذ و بایو و پاتری سیاره دا بکاره اندره 2019 تمهیدی 2019 تمهیدی کامل معنی کامل ترشانه خواره و لپاتری سیاره بکاره اندره والا ما راسته که ترشی گوگردیک و استیوزوفو جا ام پینس ترشه باوا کامیان لروی پیش سازی و زورترین برهم ده اندره که زودتر برای من دریت ترشی گوگردیکه. ترشی نایتریک HNO3. ام حال شلیکی فرو ناجیگیره. شلیکی ناجیگیره. بلام چون اتوانی بتوانوی لعاو داد چیه به جیگیره بید. یه سرطا چیه بیر رنگه. سرطا بیر رنگه. بلام کاتی لیک سری دفرکه اکی توفن کارن. ابیتا چی؟ ابیتا رنگی که قاویی دلوسته بید. چون که لیک الواشه بو NO2. دوای اوه پاش تیه پربونی کاد بو اوی جیگیر به رنگکه چیه به زده بید. لنه سینوی پروتین ها بکاره اندره هر وحال لدروس کردنی تقمنی. هر باسی تقمنی که ترشی نایتری که. یار کاملا ترشانه خواهر لنه سینوی پروتین ها بکاره اندره. او ترشی نایتری که. ترشی فوسفوریک S3PO4. الان تامی ترشی جهر نیه یعنی. بو چی بکاره اندره؟ بکاره اندره لدروس کردنی پین لگل آلی که گان لوران دا بکاره اندره. ترشی هایدروکلوریک HCl ترشی هایدروکلوریک ام ترشه گده مروب برمه اینه 2019 خولی دو هاته بود 2019 بود بی کاملم ترشانه خوارو گده مروب برمه اینه والا من راسته که ترشی هایدروکلوریک HCl هر وحا بو پاکرنوی رو آسمی نکان و پولاکان بکاره دره هر وحا بو درهنانی مگنیسیوم لعاوی دریا دا بکاره اندره بو درهنانی مگنیسیوم لعاوی دریا یعن بو پاراستینی پلی موجکانی آوی ملکدن بکاره اندره ترشی سرکا یا سرکیک یا ایسانویک CH3COOH اما شریکی رونی بیرنگ بونه کی تیجی هیا کپی دلن بفره ترشی سرکا آگادار بفره ترشی سرکا 2000 با بوشایی هات بو و توی بوشایی ام ناول لوا هاتو که لحبب لیسدی دا دی بستی تو بلون پیک دینه والا من راسته که علیه بفره ترشی سرکه یا سرکه سبی لساعه چوار تا لساعه هشت ترشی سرکه تیدایا ام سال خولی سه هاتو بو تو بوشی ترشی سرکه بو چی بکاره اندره لدروس کردنی پلاستیکو لناو بردنی کرو بکاره اندره لناو بردن خرق کردنی کروامنی بکاره اندره ترشی سرکه یا انجا که امانت کنه دون زانیاری ها نخون کاران انجا همه کراو به حال بجاد نیسالا کاملم ترشانه خواره بشوی که گشتی آویتی که کیمیایی پیش سازی بر هم زورتری نانی لارو پیش سازی و کامی هم زورتر برا میندره که لپیدا چنوی بنده کشاتی آیتی علی ترشی گو گردی کاملم ترشانه خواره و لناسینوی پروتین ها بکاری اندره ترشی نایتریک HNO3 یعن کاملم ترشانه رنگه که زد دبه با تیه پرگونی کاد جاری واحه بناو ده تو جاری واحه شوگه که HNO3 او ترشه که بشه که بنچینه لدرست که دینی تقامنی ها باسی تقامنیه که بویو در ماسازی ها بکاره اندره ترشی نایتری که او ترشه کامه که لپاکش کرنوی کانزاو آیو ملوانگا و خورا کرس که دینا بکاره اندره ترشی هایدروکلوری که او ترشه کامه که بو درست که دینی پاتری اوتومبیل ها بکاره اندره لپاتری اوتومبیل ها ترشی گو گردی کاملا ترشانی خواهر و لگده دا برهم دی ترشی هایدروکلوریکا اما کرتی یکم خون کاران کرتی یکم من تا اوکی آگا دار با ابی تو ترشکان یعنی اما بو ایشالا وانی دا حتو که سبی شوکات ساعت هشت یه نو بولاتان ابی تو ترشکان با جوانی جیب کهی توا کاما ترشی دوانیا کاما ترشی اکسجینیا کاما بهیزا کاما لاوازا چوکا زور گرینگا اما ترشانی که خوند من جایان اکیتوا ایشالله سودی ابیتو
هیوادارم سەرکەوتوو بن لە دوعای خێر بێ بەشمان نەکەن خواتان لەگەڵ بێت شەوێکی شاد